سلاوتان لێ بێ عزیزەکانم، هیوادارم لە ساغ و زۆر باش بن. ئەموانەیە هێنەسەر بەشی خوێندنەوە، دووانی پێشوو لەسەر ڕێزبان وەستاین. ئەمجارە باز لە شەرفخانی بەدلیسی ەکەین لە بەشی خوێندنەوە. من پێویستەکەم کابرایە بناسین لەبەرەوەی دیرۆکنووسیان مێژوونووسێکی گرنگ بووە. دیرۆک لە واتای مێژووە گرێتەوە، هۆگەر وشەی هاتە بەردەستان بۆەوەی بیزانن. باشە، با من جارێک وانەکە بخوێنمەوە، دواتر باسیەکەین. شەرەفخانی بەدلیسی، ئەوە لێرە نووسراوە شەرەفخان، بەڵام بە شەرەفخانی ژاتووە. باشە، خۆی وشەی شەرەفیش زیاتر ڕاستە. شەرەفخان کوڕی میر شەمسەدینی کوڕی میر ئەشرەفیە لە بنەماڵەی میرەکانی فەرمانڕەوایی بەدلیسە. لە ساڵی 1542 زاینی لەدایک بووە و لە ساڵی 1604 زاینی کۆچی دوایی کردووە. هەر لە گەنجیەوە لە ماڵی شاکانی ئێران پەروەردە کراوە و لەبەر خوێندن دانراوە و وەکو شازادان بەخێو کراوە. هەموو جۆرەکانی هونەری خوێندووە و تیدا سەرکەوتنی بەدەست هێناوە. مێژووناسێکی زۆر لێوەشاوە بووە، بە جۆرێکی وا کاری لە مێژوو کردووە کە مرۆڤ خۆی بە قەرداری ئەو بزانێت. لە دیرۆکی کوردستان ناوی باوک و باپیرانی خۆی کە میری بەدلیس بووینە بە نمری هێشتۆتەوە. بەرتووکی مێژووی شەرەفنامە کە نووسیبێتی کارێکی زۆر مەزنەوە بۆ پاداشتی نەنووسیوە و لە کۆتایی پەرتووکەکە دەڵێت: من شانازی بەواکەم کە هاتوومەتە ڕیزی نووسەرانی کوردپەروەر و خزمەتی نەتەوەکەم کردووە. شەرەفخان ئەم پەرتووکە مێژووی خۆی بە زمانی فارسی سەردەمی سەفەوی نووسیوە. مامۆستا هەژار موکریانی شەرەفنامەی لە فارسی وەرگێڕاوەتە سەر زمانی کوردی. ئێستا ئەم شاکاری شەرەفخان بۆ سەر گەلێک زمانی جیهان وەرگێڕدراوە و شوێنی خۆی لەناو پەرتووکخانە جیهانیەکاندا کردوێتەوە. باش، وەک ئاشکرایە ئەم کەسایەتیە میر شەرەفخان سیرکەن ئەو کاتە زۆر جار ناوی ئەو شوێنی کە کەسەکەی لێ لەدایک بووە بە پاژناوی، یعنی بۆ نمونە چۆن ئێستا من ناوم لۆڤان عومەرە، ناوی دووەم ناوی باوکمە هەندێک کەس ناوی دووەمی خۆی بە ناوی شارەکەیەوە ناوناوە. بەدلیس ناوی ئەو شارەیە کە لێ لەدایک بووە، بۆیە ناوی خۆی ناوناوە شەرەفخانی بەدلیسی. یان زۆر جار شاعیرەکانمان حاجی قادری کۆیی بە ناوی کۆیەوە ناوی خۆی ناوی پاژناوەکەی یان ناوی دووەمی بە ناوی شارەکەیەوەناوە. ئێستاش زۆری تری وامان هەیە کە بە ناوی شارەکەیانەوە کردوانە بە ناوی پاژناوی خۆی. باشە، سەیرکەن ئەم نووسەرە، ئەم مێژوو نووسە 500 ساڵ پێش ئێستا لەدایک بووە. ئەمە مێژوویەکی زۆر کۆنا و گرنگە هەموو نەتەوەیەک ئاگاداری مێژووەکەی خۆی بێ کە مێژوویەکی زۆر زۆر دووریش بێ. ئێستا ئەمە بۆ ئێمە زۆر گرنگە کە ماوەتەوە بزانی 500 ساڵ پێش ئێستا چی دەربارەی کوردستان نووسراوە. 500 ساڵ زۆر زۆر دوورەکە، یعنی باپیری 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 ئێوەش ئەو کاتە لەدایک بنەوە بۆ ئەوە نەکۆنە کاتەوە. و ڕەنگە زۆر جار مرۆڤ حەسب کا بزانێ مرۆڤ لە سەردەمەکانی زۆر کۆنا کە بۆ نمونە ئەو کاتە سەیارە نەبووە کە تەنانەت خانووش وەکو ئێستا ئاو بە ڕێکوپێکی دروست نەکراوە. زۆرێک لەو پێشکەوتنانێکی ئێستا ئێمە ئەو هەم لە ڕووی ئەلکترۆنیەوە هەم لە هەموو بوارەکانی ترە کە ئێمە ئێستاتیە ژین و بەکارێنین و سوودێکی زۆری هەبووە. ئەگەر ئەوە کاتە ئەو شانە نەبوو بێ ئەی چۆن ژیاون؟ ئەوە بەردەوام پرسیارێک بووە. خوێندنەوەی کتێبە مێژوویەکان یارمەتی ئێمایە بۆی کە تێبگەین کە خەڵک لەو سەردەمایە چۆن ژیاوە. بەڵام ئیتر ئێمە مێژوو چەند بوارێکیمان هەیە، مێژووی سیاسیمان هەیە، مێژووی کۆمەڵایەتیمان هەیە، مێژووی هونەرمان هەیە، مێژووی چیرۆک و ڕۆمان و ئەدەبیاتمان هەیە. ئیتر هەر کەسێک خۆی حەزەکە لە چ بوارێکە بخوێنێتەوە و
پێویستی بۆیە بگەڕێتەوە بۆ مێژ و دواتریش کە چوونە زانکۆ هەر بەشێکگەڵ بژێرن ئێوە پێویستان بۆ یەکە لە ڕووی مێژوویەوە بخوێننەوە لەسەری و ڕەنگە زۆریشیان منهاج بن بۆ نمونە من کە لە زمان و ئەدەبی کوردی خوێنم بەشێکی زۆری وانەکانمان تایبەت بوون بە مێژووی زمان مێژووی ئەدەب و هەموو بەشەکانی تریش بۆ ئێمە کتێبێکی گرنگە لە ڕووی مێژوویە بۆ ئێمە چونکە گەڕێتەوە بۆ زۆر کۆن و بە گشتیش ئەتوانین بڵین ئەمایان دیوێکی سیاسی هەیە کتێبی شەرەفخانی بەدلیسی باشە نەک مێژووی ئەدەبیان مێژووی هونەر بێت باشە کەواتە ئەڵێ 1542 لەدایک بۆ 1604 کۆچی دوای کردووە کەواتە نزیکی 60 ساڵ بۆ 62 ساڵەکە بەڵێ و ئاماژە بەوە درێ هەر لە گەنجیەوە لە ماڵی شاکانی ئێران پەروەردە کراوە و لەبەر خوێندن دانرا و وەکو شازادان بەخێو کراوە کە ئەڵێ وەکو شازادان هەشت لێرە ئاماش پێ شازادە ینی مناڵی شا ینی کوڕ یان کچیشە بەڵام بۆ کوڕ بەکارێت دێ زۆرتر ئاماژی بچی یاوە لێرە بەس بە پەروەردە و خوێندن ئەبێ ئێوە بزانن ئێوە کە پەروەردە و خوێندن لەو سەردەمایە بە شێوازێکی تر هەبوو وەکو ئێستا نەبووە کە قوتابخانەیەک هەیە کە پۆلێکی دیاری کراوە هەیە کە کاتەکانی بەو شێوەیە ڕێکخراوە دیاری کراوە تۆ چی ماوەی حەوهەشت ساعتە و ڕێستی تایەوە وانە جیاوازەکانی تایە ڕەنگە پەروەردە و خوێندن ئەو کاتە بە شێوازێکی تر بووبێ بۆ نمونە ئێمە زۆرێک لە ژیانی شاعیر و نووسەرەکانە خوێنینەوە ئەو کاتە زۆربیان لە حوجرەیە هەبوون حوجرە چییە؟ حوجرە شوێنێکە لە مزگەوتە و شوێنێکە مەلاکەتیایە کۆمەڵە قوتابی لە خۆی کۆکاتەوە وانەیان پێڵێتەوە ئیتروانەکان فێربوونی قورئانە و فێربوونی زمانی عەرەبیە ئەو کاتە فەلەکناسی و گەردوونناسی هەبووە ماتماتیک هەبووە ئەمە یەکێک بووە لە ڕێگەکان بە تایبەتیمە لە گوندەکانە زۆر پێیڕاوکراوە خوێندن لە حوجرە ئێوە هەر ساڵێکی تر کە لە کوردیە خوێنن لە بەشی ئەدەبەکەیە لە ژانی شاعیرەکانە باسیەوەکە کە لە حوجرە خوێندووانە بەشێکی تریشیان لە کۆشک و دەربارەکانە هەبوون دەربار چی هەر شوێنەی کە پاشای تیاژیاوە کە کۆشکەکانە لەوێ مامۆستایەکی تایبەتیان هێناوە بۆی کە وانە بە کوڕیان کەمتر بە کچ نەمبیستووەکە کچەکان ئەو کاتە ڕێگەیان پێدرە بخوێنەری بکەن تەنانەت لە حوجرە شابەی جۆرێک کچەکان نەیانتوانیوە بخوێنن ئەمە خاڵێکی خراپە خۆشبەختانەیە کە ئێستا ئەوە تێپەڕیوە و کچیش و کوڕش بووی هەیە بخوێنێ و ئیتر لە ناو کۆشکەکەیە مامۆساکە فێری قوتابیەکانی کردووە ئەم ئاماژە بە وایە کە میر شەرفخان هەروکۆی شازادە بێ ئەو بەو شێوە بەخەوکراوە هەموو جۆرەکانی هونەری خوێندووە تێیدا سەرکەوتنی بەدەستێناوە ئەم خاڵێکی باشە مێژووناسێکی زۆر لێوەشاوە بووە بە جۆرێکی وا کاری لە مێژوو کردووە کە مرۆڤ خۆی بە قەرداری ئەو بزانێت لە دیرۆکی کوردستان ینی لە مێژووی کوردستان یانی باوک و باپیرانی خۆی کە میری بەدلیس بووە بە نەمری هێشتۆتەوە ئەمە گرنگە ئێمە قسەی لەسەر بکەین وشەی نەمری نەمری یعنی چی نەمری خۆی ئەسلی وشەکە یعنی کەسێک کە بیەوێ بمێنێتەوە نەمرێت لە بەدرێژایی مێژوو هەموو مرۆڤایەتی هەموو مرۆڤەکان لە کۆنا بە تایبەتی زۆرتر هەوڵیان داوە کە قەد نەمرن لە سەرەتاوە زۆر هەوڵیەوەیان داوە بەڵام بێگومان سەرکەوتوو نەبوون هەموو مرۆڤێگە بێ بمرێ بۆ نمونە زۆر لێک لە پاشاکان خەونیەوەیان هەبووە کە ئیتر مردن کۆتایی پێبێن و بە زیندوی بمێننەوە هەتا هەتایە بەڵام سەرکەوتوو نەبوون تایە هیچ یەکێکیان سەرکەوتوو نەبوون بۆیە لەبەری ئەوە شتێکی تریان داهێنا بۆ زیندوومانەوەیان ئەویش ئەنجامدانی ئەو کار و باش کارە باش و چاکانەیە کە بە نەمری ئایان هێڵێتەوە واتە نەمری چییە جێهێشتنی کۆمەڵێک بەرهەمە کۆمەڵێک ئیشوکارە لە دوای خۆت کە ئەوانی تر سوودی لێبینن بۆ نمونە میر شەرەفخانی بەدلیسی وەکو ئاماژەی پێیە ساڵی 1604 کۆچی دوای کردووە بەڵام ئەوە تا کتێبەکەی هەتا ئێستا ماوەتەوە بۆیە وەکو ئەوەی نەمر بێ وەکو ئەوەی نەمرد بێت
هشتا ناوي أول لناو ما نهاية وكتبه كاني خوين نو زاين كا چون جياوه بهمان شيوا لنو سرکاني تري شاين بوان من است اما شاعريك ما نهاية ناوي بابا تاهيري همدانية هزار سال پیش است جياوه هزار سال زور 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 اكا اویش شعرکانی هتا ما استماوتو و کو نمبریلیاتو او تا من 2000 سال اتوانم بس باب تایری همدانی کم کواتو کوا به نمبر دی و ایتر تنان بو استاش که زوری کیتر جمانه الان امرن بلام ایتر مرجنیه تنان لبارینو سینا به کومل کاری کردو که نایب نمر ماتو بونمونه یک باخچه کی درست کرد و کتاب خانه کی درست کرد و یعنی بونمونه پارزگاری شهره که سروکی ولاته که لو ماوی که سروک بوا کمالک ایشی باشی کرد و که وقتا نمری رگاکانی دوزینوی نمری و نمر بون و ای کسی که نمر بید زور زوره هر یکی گلیه و که دواتر ایشی که کن اتوانن او نمریه بو خودتان با دست بینن چون بایی که کاری باش بکن بایی که لو باری که محالی بجرن ایشی تیاب بکن کاملک ایش بکن که پیشتر آنی تر نهان کردو باشا باشا لیره اماجه با کتبکه یا پرتوکی میجوی شرفنامه که نوسیو تی کاری که زور مزنو بو پاداشتی ننوسی و کالای کتای کتبکای من شانازی به واکم که هاتو متریزی نوسرانی کورپرور و خزمتی این تا واکم کردوا شرف خانم پرتوکه میجوی به فارسی نوسی و اها بس سردمی صفویه کاکا او کاتا ل ایران دولت که حتما او کاتا دولت وکو اسانه بو سنوری هبیت و آنا شو امپراتوریت بو امپراتوریت کنه صفوی بو میر شرفخانی بدلیسی او کاتا ام پرتوکی به زمانی فارسی نوسی و ماموسا هجاری مکریانی وری گراوات سر زمانی کردی هجاری مکریانی یکی کلا شاعر و نوسر و زور گرنگکانی کرد بو گرنگه لبروی کاملک ایشی کردو که رنگهتا کرد ما بید ای کتیبکانی و ایشه و عشقانی بمنو بو لبروی او ایشانی او کردویتی کسی تر نیتوانی او بیکم یکی گلوانا فرهنگی هنبان بارینه ها که فرهنگی کردی بو فارسی ها با نمون ایو رنگ کتبی قاموس سانلابه انگلیزی بو انگلیزی او قاموسی که کردی دانه او هی همون او چکانی کردستان و تنان بو فارسی شا یعنی سی توانی بلین سی باشا و جگلو او تا امبر همی کردو تو با کردی که با فارسی نسره و هر و ها کامل ایشی تری گرنگی کردو زورگلو شعرانی که با بادینی نسره و خلقی شعرکانی ایمو سلیمانی اوانه باشتی ناگن شرحی با کردو کامل ایشی باشی تری کردو کاتی که گلو کار گرنگانی که ابه کرد بیکات کاری ورگیرانه برنگ هزاران و ملیونان کتیبی زور زور باشه بن لهمو زمانه کندی دنیا که پیویست وریم گیرن ایسه زور به ایو فارسی زانه توانم بلم هموشتان و توان که گوره بون کاری ورگیرام کن جگلم کتیبی شرفنامه که شرفخانی بدلیسی نوسیتی کامل کتیبی تری گرنگ هی لکه کردی شی بوا نوسیویتی و بلان بزمانه که تر لبروی و کاتلوست لو شونه جیا و ناچار بوا نوسته و پیسه که ایمه وری بگیرین یوا دارم ایو ببن با ورگیر رکی باش که لیتر لفرسی و بی لانگلیزی و بی لعربی و بی و فیری زمانه که تره بن بونمون آلمانی و آنه کاری ورگیرام کن اما یکی که لیش زور باشه کن جو گلو که ایمه کاملک شاعری ترمان هی که لدروان تو این ایم استفاده این لبکن کاملا که رومان و چیرو کن لدنیا ایم تو این استفاده این لبکن که گرنگ ورب گرن با سرزمانی کردی و کردیش آشنای او رومانانه به که تا کاری ورب گرن کاری که زور زور گرنگ یو دارم که بتوان او کار بکن و ورب گرن دیا کن او راینان و چالاکی کن بکن خودان دیره اما الان دو جار بینوس نو دیره ام چالاکیه بلای منو گرنگا الان شش خوانکار هر یکو حتما ما ابو لپولا بکره
بەڵام ئەشان لە ماڵە خۆت بیکە لە شش خوێنکە هەرێکە و سیفەتێکی باشکە لە ناونەتەوەی کووردا هەیە یا حەزی لێکات بیڵێ. دووەمیان شش قوتابیکار یەکە و سیفەتێکی خراپ لە ناو کووردا هەیە پێویستە نەبێت بیڵێت. لێرە دوو خاڵی گرنگی ئاماژە پێوەوە یەکەمیان ئەو کارە باشانەیە ئەن ئەو سیفەتە باشانەیە کە کورد کردوێتی و هەیەتی و ئەو کارە خراپانی کە کردوێتی کە پێویستەکە دیتە نیکە یان ئەو سیفەتە خراپانی کە لەناو کووردا هەیە و پێویستەکە تایە نەبێ. بۆنم من یەکێک لەوانە دووبەرکی و ناکۆکیە لەناو کوردەکان خۆیانە. زۆرجارە بینی شتێکی بێمانە هەیە شارێک نوکتە لەسەر شارێکی ترەکە لە هەموو پارچەکانی کوردستان. ئەمە بوونە منەمە یەکێکە لە کارە خراپەکان و ڕەنگە ئێوە خۆتان زۆر شتی تر ببین کە ئەچنە ناو بازار ئەچن بۆ شوێنێکی گشتی بۆ باخێک شتێکە بینن ناشرینە حەسکەنی تر ئەمە نەبێت و ئیشی ئێوەیە کە هەوڵ بن کۆتایی بم سیفەتە خراپانە بێن. بۆ نمونە ژینگە پارێزی کە ئێمە هێشتا لەلای ئێمە بابەتێکی گرنگ نییە لامان بەداخەوە. واسەکەی ژینگە پارێزی تەناوە شت فڕێنەیتە سەر شقامەکان یان ناوباخەکان خۆرچەن ئەمە هێشتا گرنگە و لەمەشا هێشتا زۆر سەرکەوتوو نەبووی. لەمەشا هێشتا پێویستمان بۆ یەکە ئیتر زۆر جەخت لەمە بکەینەوە کە نابێشت فڕێ بیتتر ئەمە عیبەیە و ئیتر ژینگە پارێزی جۆری زۆر زۆرە و ئیتر هەر کارێکی خراپی تر بێ کە پێویستەکە بیری لێ بکەینەوە بۆ ئەوی کە کار بکەین بۆی کە ئەم سیفەتانە بوونیان نەمێنێ، چونکە ئێمە هەتا کارە خراپ و باشەکانی خۆمان دیاری نەکەین ئەو بیریان لێ نەکەینەوە ناتوانین بەباشی تیان بکەین. بۆیە ئەمیش داوەت لێەکە کە بینووسی ئەم داوای شەشدانی لە کردووی بەڵام بێگومان لە هەردووکیان زۆرتر هەیە و ئەمەش کاتی خۆی ئێمە هەم بەداڕشتن هەم بە نەشرە ئەمان کرد داوای ئەوکە کە زانیاری لەسەر محەممەد ئەمین زەکی بەگ لەگەڵ دکتۆر کەمال مەنسەر کە دوون و سەری گرنگ بوون داواکە کە زانیاری لەسەر کۆکەنەوە ئێوە هەتا توانیتان سەرچی لەسەر بکەن لەسەری بخوێننەوە ئەگەر توانیتان شتێک پێ بکەن، ئەگەر نە ئەوە زۆرتر لە پۆلە گرنگە بیکەین ئەگەر قوتابخانە کرایەوە. ئەگەر یەکێکیش حەزی کردیان توانی لەسەر یەکێکیان یان هەردووکیان بێ راپۆرتێک ئامادە بکە زۆر باشە بۆنا و دواتریش بینێرێتەوە بۆ پێچەکە. باشە بابەتەکەمان هەرەوە نەبوو، زۆر کەمە هەمووی بنووسنەوە و هیوادارم سوودی هەبوو بێ بۆتان. سپاس بۆ گوێگرتنتان.